لە ساڵانی ڕابردوودا دیاردەی ئاژەڵانی بێلانە بەدی دەکرا، بەڵام زیاتر لە گەڕەکە تازەکان یان بڵێن لە گەڕەکە تازەکان و شوێنە چۆڵەکانە بەدی دەکرا، بەڵام بۆ ئەمساڵ ماوەیەکە دەبینین کە لەنێو جەرگەی شارەکاندا بەدی دەکرێت و دەبینرێت. هەروەک لە چەند ڕۆژی پێشوودا لە تۆڕە کۆمەڵایەتییەکان بڵاوکرایەوە کە لە بەر دەرکی سەرا ژمارەیەکی زۆر بە دیاریکراوی سەگ دەبینرا لەوێ. بەڵام ئەمە کە لەگەڵ ئەوەی کە دیاردەیەکی جیهانییە و ئەوە نیە تەنها لە هەرێمی کوردستان و لە عێراقدا بوونی هەبێت، بەڵکو دیاردەکە جیهانییە، بەڵام شێوازی مامەڵەکردن لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر لەگەڵ ئاژەڵانی بێلانەدا دەگۆڕێت و جیاوازە و شێوازی کۆنترۆڵکردنەکەشی بە هەمان شێوە جیاوازە. بەڵام ئایا لە هەرێمی کوردستاندا چۆن ئەم دیاردەیە کۆنترۆڵ دەکرێت؟ ڕێگاکانی چین؟ ئەڵبەتە باس لە ڕێگەی زانستی دەکەین، چۆن لە ڕێگەیەکی زانستیەوە بتوانرێت کۆنترۆڵی ئەم بابەتە بکرێت، نەک ئەوەی کە لە ساڵانی ڕابردوودا لەنێو دەبران تر بە شێوازی کوشتن و یاخود دەرمان خواردکردنی. ئەمڕۆ باس لە شێوازە زانستیەکەی دەکەین چۆن بتوانرێت کۆنترۆڵی ئەم دیاردەیە بکرێت، لەگەڵ ئەوەشدا چی کاریگەریەکی دەبێت لەسەر تەندروستی مرۆڤ. هەڵبەتە هەندێک نەخۆشی هەیە کە لەنێو ئاژەڵان و لەنێو مرۆڤدا هاوبەشە، لە ئاژەڵ و دەگوازرێتەوە بۆ مرۆڤ. ئەمڕۆ باس لە نەخۆشیەکان دەکەین و بە دیاریکراوی باس لە هاری سەگ دەکەین کە ئەمە یەکێکە لەو نەخۆشیانەی کە ڕەنگە زۆر گوێ بیستی بووبێتین، بەڵام زانیاریی ئەوتۆمان نەبێت لەسەر نەخۆشیەکە، نیشانەکانی چین، نیشانەکانی بە تایبەت لە سەگەکەدا چی دەبێت، بۆی کە کاتێک کە ئێمە سەگێک دەبینین لەسەر شەقام لە هەر شوێنێکە بزانین کە ئەم سەگە دووچاری نەخۆشی هاری بووە، خۆمانی لێ بەدوور بگرین. گفتوگۆی زیاتری بابەتەکە دەکەین لەگەڵ دکتۆر ئومێد ڕەسوڵ کە بەڕێزیان پزیشکی ڤێتەرنەرین و بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕانیەوە لەگەڵ ئێمەدا ئامادەیە. دکتۆر ئومێد بەیانیت باش و سوپاس بۆ ئامادەبوونت. دکتۆر هەروەکو باسم کرد لە ساڵانی ڕابردوودا زیاتر لە گەڕەکە تازەکانا ئەم دیاردەیە دەبینرا، بەڵام ئێستا لە نێو جەرگەی شارەکانا و لە شوێنە قەرەباڵغەکانیشا بەدی دەکرێت. بەڵام لەگەڵ ئەوەی کە ئەمە دیاردەیەکی جیهانییە، مادەم دیاردەیەکی جیهانییە دەبێت ڕێکخراوی تەندروستی جیهانی کۆمێنتێک، شتێک، بابەتێکی هەبێت لەم لەسەر ئەم دیاردەیە. چۆن لەم دیاردەیە دەڕوانێت؟ ئەم کاتەی تۆش باش سنوور خان و ئەم کاتەی هەموو بینەرانی گەلی کوردستانیش باش بێ. بێگومان دیاردەی بوونی سەگی بێلانە یان ئاژەڵی بێلانە بە شێوەیەکی گشتی لە هەموو جیهاندا بڵاوە، بەڵام لە وڵاتێکەوە بۆ وڵاتێکەوە یان لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی تر جیاوازە. بێگومان ساڵانی ڕابردوو بە بەراورد بە ئێستا ڕێژەی زۆر زۆر کەم بووە لەگەڵ ئێستا. هۆکاری زۆر زۆرە کە ئێستا زیاترە وەک لە جاران، ئەمەش پەیوەندی بە ئاستی سەقافی خەڵکەوە و ئاستی بژێوی ژیانی خەڵکەوە و فراوانبوونی ئەو شوێنانەی کە خەڵک تێدا دەژی بە جۆرێک ڕێژەیان زۆر زۆر بووە. لە هەمووشی گرنگتر کەمی ماوەی کە ئەو ماوەیەی کە هەموو بە تایبەتی گەر سەگ وەربگرین سەگی بێلانە کەمی ئەو ماوەیە کە دەتوانێت وەچەی تازە بخاتەوە. بەڵێ دکتۆر مەبەستت چیە کە ئەڵێی ئاستی بژێوی یانی ئاستی بژێوی هاوڵاتیان چ پەیوەندیەکی بە زۆربوونی ئەم دیاردەیەوە هەیە؟ هەمیشە مرۆڤ ئەگەر بەراورد کەین بەراوردی ئێستا لەگەڵ پێش 2003 وە بکەین ئەو کات لەوانەیە ئاستی بژێوی ژیانی ئەگەر وڵاتی عێراق یان کوردستانی خۆمان بە تایبەت وەربگرین لەوانەیە ئەوەندەی گرنگ بووبێ لە لای هەوڵ بدا پێویستەکانی ژیانی خۆی دابین بکە ئەوەندە نەپڕژاوەتە ئەوەی کە شتێکی کە بەخێوکە لەگەڵی بژی چ پەلەوەڕ چ ئاژەڵ. بەڵام کە سەیر دەکەین وردە وردە کە ژیانی مرۆڤەکان جیاوازی گۆڕانکاری بەسەردا دێ بەرەو باشتر دەڕوا هەوڵ دەدا گرنگی بەو شتانە بدا کە هەندێک جار هەیە ئەسڵەن پێویستیشی پێ نیە وەکو ئارەزووێک بەخێوی دەکا. یەکێک لە هۆکارەکان باست لە ئاستی هۆشیاری هاوڵاتیان کرد، باست لە ئاستی هۆشیاری تاک و مرۆڤ کرد، کەواتە ئاستی هۆشیاری تاکی کۆمەڵگای کوردی چۆنە لە بەرامبەر ئاژەڵانی بێلانە بە شێوەیەکی گشتی و بە دیاریکراوی لەسەر ئەم دیاردەی زۆربوونی سەگە؟ بە تەئکید ئاستی ڕۆشنبیری مرۆڤ کاریگەری زۆر زۆری هەیە ئەگەر بێت و بەراوردی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست یان وڵاتی عراق کوردستانی خۆمان بکەین بەرامبەر بە هەندێک وڵاتی ئەسکاندناڤیاکان بە ئاسانی دەتوانی ببینی کە ئەوان ئێستا بە ڕێژەیەکی زۆر زۆر باش دەتوانین بە ڕێژەیەکی بڵێین نزیک لە تەواو کۆنترۆڵی ئەو مەشاکیلانەیان کردووە کە لە ڕێگای ئاژەڵی بێلانە بە تایبەتی سەگەوە ڕووبەرووی دەبنەوە. ئەمەش بەهۆی ئەوەی کە تۆ ئاستی ڕۆشنبیری مرۆڤەکان ئەوەی کە. ئاژەڵێک بەخێو دەکات بێلانەیە بۆ نمونە سەگ دەبێ چۆن بەخێو دەکرێ و چۆن خۆی لێ دەپارێزرێ و زانیاری تەواوی هەبێ لەسەر هەموو ئەو مەترسیانەی کە ڕووبەڕووی دەبێتەوە. ئەگەر بەراوردی ئێستا بکەی لەگەڵ ساڵانی ڕابردوو ڕێژەی بوونی سەگی بێلانە بە ڕێژەیەکی زۆر زۆر زیادی کردووە لە هەمان کاتدا تێگەیشتن بۆ بەخێوکردنی سەگی بێلانە بۆ بوونی سەگی بێلانە یان ئەو سەگانەی کە بەخێوی دەکەن لەگەڵ خۆیاندا کە ئەمەش هۆکارێکە بۆوەی کە سەگی بێلانە زیاد دەکات چونکە زۆر جار هەیە مرۆڤ محاولە دەکا باشترینیان هەڵبژێرێ لەو ناوەندەدا خەڵکی ئێمە ئەو ئاژەڵانە یان ئەو جۆری سەگەی کە بەدڵیان نییە بەرهەڵدای دەکەن یان وێڵی دەکەن ئەمەش دەبێتە هۆی ئەوەی لە هەر شوێنە سەگی بێلانە زیاد دەکا لە نێوان خۆیاندا زاوزێ دەکەن لە کاتێکدا لە دەرەوەی ماڵەکاندا بەخێو دەکرێت ئەوەش دەبێتە هۆکارێکە بۆ ئەوەی کە ڕۆژ بە ڕۆژ زیاد لە پێویست سەگی بێلانە زیاد دەکا. بەڵێ دکتۆر لەسەر زیادبوونی دیاردەکە نا، بەڵکو لەسەر کۆبوونەوەی کۆمەڵێک سەگ بۆ نموونە لە شوێنێکدا ئایا هەست و سۆزی هاوڵاتیان هیچ پەیوەندیەکی هەیە بە کۆبوونەوەی ئەم سەگانە لە شوێنێکدا بۆ نمونە هەروەکو لە پێشەکیەکەشا باسم کرد لە چەند ڕۆژی لە ڕابردوودا لە تۆڕە کۆمەڵاتیەکان بڵاو کرایە کە لەبەر دەرکی سەرای شاری سلێمانی کە ناوجەرگەی شارە ژمارەیەکی زۆر سەگ دەبینران بۆ نمونە دوکاندارەکان ئەوەی کە دوکانی خواردنیان هەیە یاخود فاسفودیان هەیە ڕەنگە لە سۆز و عاتفی خۆیاندا خواردن یاخود ئەوەی کە ماوەتەوانێ بیەن بەو سەگانە کە ئەمەش ڕەنگە زۆر جار وا بکات کە جارێکی تر ئەم سەگانە بڕۆنەوە بۆ هەمان شوێن ئەمە هیچ کاریگەری و پەیوەندیەکی هەیە؟ تەئسیری زۆر زۆرە بێگومان خەڵک کاتێک بۆ نمونە سەگی بێلانە دەبینێ وەکو لایەنی عاتفی خواردنی پێدەدا و سەگ یەک سیفەتیشی هەیە لە هەر شوێنێکدا کە سەرچاوەی خواردنەکەی خۆی ببینێ هەرچەند شوێنی مانەوەکەی شوێنی حەوانەوەکەی دوور بێ لە کاتی خۆیدا دێتەوە ئەوێ. ئەمەش هۆکارێکە بۆ ئەوەی کە لە بەردەم هەموو چێشتخانەکان، لە بەردەم خوێندنگاکان، جا حەتتا ناو شارەکانیش بێ. یەعنی کاتێک لە دەرەوە خواردنی دەست ناکەوێ، ناچارە بێتە ناو شەقامە سەرەکیەکان، ناو جادەکان بۆ ئەوەی کە تەنها خواردنی دەست بکەوێ بۆ خۆی یان بۆ بێچوەکەی. بێگومان لە کاتێکدا کەسێک کە خواردنی پێ دەدا وەکو لایەنی عاتفی بەڵام هەست ناکا بەوەی کە وەکو لایەنی عاتفی دەڵێ وەکو خێرێکی پێ بگا، بەڵام زۆربوونی ئەو ڕێژە زۆرەی سەگی بێلانە لە ناو کۆڵان و شەقامە گشتییەکان و شوێنە گشتییەکاندا یەکێک لە هۆکارەکانی ئەوەیە لە بەردەم ماڵەکانە بەداخەوە ئەو کارەساتەی کە بینیمان ئەو ماوەی ڕابردوو لە نێو ماڵەکاندا کە ڕووی داوە ئاساییە کە بەو شێوە بێت چەندانی کەش ڕوو بدا لە گەڕەکەکاندا بۆ سەگ کاتێک هەست دەکات لە شوێنێک خواردنی پێ دەدرێ بەردەوام لەوێ دەبێ خۆ من لەگەڵ ئەوە نیم کە ئازاری بدرێ، دەنگ بدرێ، بەڵام دەبێ بێ گومان کۆمەڵێک ڕێکار بگیرێتە بەر بەوەی کە لەوێ نەبێ و زائیدەن ناشکرێ کەسێک لە شوێنێکی ڕاقی مەتعەمێ خواردنگەیەکی هەیە یان هەر شوێنێکی هەیە خواردنی دەداتێ ئەوسا گەدێتەوە ئەوێ. دەبێ خەڵکەکە هۆشیاری هەبێ بەوەی کە هەموو شوێنێک شوێنی خواردن پێدان نییە. لەوانەیە زەرەری بۆ تۆ نەبێ، بەڵام لەوانەیە پاش چەند ڕۆژێک، پاش ماوەیەک زەرەری بۆ هەموو ئەو خەڵکانە هەبێ کە لەوێیە. باست لەوە کرد کە ڕەنگە ئەم دیاردەی یاخود ئەم حاڵەتانە کە زەرەری هەبێ بۆ هاوڵاتیانەی لەوێن کەواتە بە شێوەیەکی گشتی بوونی ئەم دیاردەیە زەرەر و زیانی هەیە بۆ تەندروستی مرۆڤ کەواتە زیانەکان لەسەر تەندروستی مرۆڤ چین لە ڕێگەی ئەم دیاردەی و لە ڕێگەی ئەم ئاژەڵە بێلانانەوە؟ ئاژەڵە بێلانەکان بە گشتی و بە تایبەتی تریش ئەگەر سەگ وەربگرین چونکە دیاردەکەی زۆر زۆرە بێگومان تەئسیری زۆر زۆرە و لە کۆمەڵێک ڕێگاوە دەبێتە هۆی سەرچاوەی نەخۆشی بۆ خەڵک لە یەکێک لەو دیاردانەی کە زۆر باس دەکرێ و زۆر بەربڵاوە لە جیهاندا هاریە هاری سەگ. یان جگە لەوە، بەپێی رێکخراوی تەندروستی جیهانی، ساڵانە بە شێوەیەکی گشتی نزیکەی زیاد لە 5 ملیۆن کەس رووبەڕووی حاڵەتی قەپگرتنی لەلایەن سەگەوە دەبێت، یان سەگ گرتنەوە کە بە رێژەیەکی گشتی دەڵێ لەو رێژەیەی کە تووش دەبن 40 بۆ 70 هەزار خەڵک دەمرێت ساڵانە بەهۆی هاری سەگەوە. ئەوە تەنها کە نەخۆشیەکی ڤایرۆسیە و لە ڕێگای ئەو لیکەیەوە لیکەکەی لە ڕێگای میز لە ڕێگای پیسایەکەی لە ڕێگای بەرێکەوتنی ڕاستەوخۆ هەموو ئەمانە هەریەکەیان چەند جۆرێک لە نەخۆشی دەگوازێتەوە بێگومان کاریگەری زۆر زۆری هەیە بۆ گواستنەوەی نەخۆشی لە خۆیانەوە بۆ مرۆڤەکانی دەوروبەری. باشە دکتۆر کە باست لە نەخۆشی هاری سەگ کرد کە وتە نەخۆشیەکی ڤایرۆسی ئەڵبەتە نەخۆشیەکی جەستەیی نیە وانیە دکتۆر؟ ئەوە نییە تەنها لەسەر جەستەی سەگەکە دەربکەوێت بەڵکو ڤایرۆسی ئەگوازرێتەوە دروستە؟ نەخۆشی هاری سەگ نەخۆشیێکی ڤایرۆسی درمی کوشندەیە لە سەگەکە کاتێک سەگەکە توش دەبێ بێگومان سەگەکە توش دەکات و نیشانەکەی لەسەر دەردەکەوێت زۆر هیلاکی دەکا وەکو هەموو نەخۆشە ڤایرۆسەکان و بەتایبەتی هاری سەگ بەڵام کاتێک بەهۆی زۆربوونی ڕێژەی سەگی بێلانە لەوانەیە خەڵکێک نەزانێت کە ئەو سەگە هەڵگری ڤایرۆسی هاری سەگە. ئەی چۆن بزانن دکتۆر یانی نیشانەکان بۆ ئاژەڵەکە یان بۆ سەگەکە چییە کاتێک کە کەسێک بۆ نمونە گەر سەگێکە بینێ لە شەقامێکا لە شوێنێکا بزانێ کە ئەم سەگە دووچاری ئەم نەخۆشیە بۆ خۆی لێ پارێزێت و لێی دوورکەوێتەوە؟ هاری سەگ ڤایرۆسێکی جیهانیە واتە نەخۆشی ڤایرۆسی درمی بەربڵاوە لە لە سەگ و چەقەڵ و ڕێوی و گورگ و کۆمەڵێک شەمشەمەکوێرە و کۆمەڵێک ئاژەڵ و پەلەوەردا ئاژەڵدا ڕوودەدا ئەگەر بە نمونە سەگ وەربگرین لە سەرەتای توشبوونیدا بە چەند قۆناغێکدا دەڕوا، لە قۆناغی سەرەتادا کە سەگەکە تووش دەبێ، بێگومان هەموو هەڵسوکەوتەکانی دەگۆڕێن، زۆر تووڕە دیارە. لەمە لە دوای چەنێک دکتۆر ئەم نیشانانە لێی دەرەکەوێت؟ چەنێک بەسەریا تێپەڕێ؟ بەلانی کەمەوە بەلانی کەمەوە سەگێکی ساغ کە هەڵگری نەخۆشیەکەیە هەر لە سەرەتاوە ئەگەر بێلانە بێت و هەستی پێناکەی بەڵام ئەو کەسێک کە لە ماڵەوە بەخێوی دەکا لە یەکەم ڕۆژەوە هێواش هێواش کە نیشانەکانی لێ دەردەکەون هەستی پێ دەکا. بەڵێ باشە. ئەوەی کە لە ماڵەوە بەخێوی دەکا بەڵام ئەوەی سەگی بێلانەیە تۆ تەنها دەبێ ئەو کاتە هەستی پێ بکەی کە نیشانەکەی لێ دەردەکەوێ لە چ کاتێکدا ناتوانێت تۆ بەر لەوەی هیچ نیشانەیەکی لێ دەربکەوێ دەرکی پێ بکەی. بۆ ئەو کاتە دەتوانی لە ڕێگای تاقیگەوە هەستی پێ بکەی، بەڵام سەگی بێلانە لە کاتێکدا هەستی پێ دەکرێت کە زەرەر لە دەوروبەرەکەی دەدا، ئەوەشیان ئەو کاتە دەبێت کە ڕەفتاری دەگۆڕێ، زۆر توڕە و هار دیار دەبێ و مەحاوەلە دەکات دەوروبەرەکە ئازار بدا، قەپ بگرێ لە دەوروبەرەکەی و خواردنی هەر شتێکی لە بەردەمیدا بێ دەیخوا. و زۆر جار پیسایی و شتەکانی خۆشی دەخوا یان بە شێوازێکی سەیر دەڕوا ڕادەکا بۆ شوێنی دوور خۆی دەشارێتەوە و لیکێکی زۆر زۆری هەیە کە ئەو لیکە ڕێژەیەکی زۆر لەو ڤایرۆسەی تێدایە ئەوە مەرحەلەکانی سەرەتایەتی کە دەکرێ زۆر زۆر زەرەر و زیان دەگەیەنێ بە دەوروبەرەکەی مەرحەلەی دوای ئەو مەرحەلەی هێواش هێواش لاوە بێتاقەت دەبێ کپ دەبێ چونکە ڤایرۆسەکە وا دەچێت بۆ ناوەندە کۆئەندامی دەماری سەگەکە هێواش هێواش بێتاقەتی دەکات لە کۆتاییدا گرفت بۆ کۆئەندامی هەناسەی دروست دەکات و دەیکوژێت. بەڵێ شێوازی گواستنەوەکەی دکتۆر ئایا تەنها بە شێوەی ڕاستەوخۆیە لە ڕێگەی بەرکەوتن یا لە ڕێگەی گازگرتن لە ڕێگەی لیکی سەگەکەوەیە بۆ مرۆڤ یاخود ئەوەتا بە ناڕاستەوخۆش دەگوازرێتەوە لە ڕێگەی کەل و پەلەوە بێ یا هەر شتێ بێ کە سەگەکە بەرکەوتوو بێت و دواتر مرۆڤ دەستی لێ بدات؟ کۆمەڵێک نەخۆشی هەیە کە لە زۆر ئاساییە لە سەگەوە بۆ مرۆڤ بگوازرێتەوە بەڵام هەریەکەیان لە ڕێگاکەوە دەگوازرێتەوە هەندێکیان هەیە لە ڕێگای لیکەکەیەوە و هەندێکیان هەیە لە ڕێگای پیسای و میز و بەرکەوتنی ڕاستەوخۆ و بەڵام بە شێوەیەکی گشتی هاری سەگ بە زۆری لەو سەگانە لەوانەدا دەگوازرێتەوە کە سەگەکە هەڵگری ڤایرۆسەکەیە بۆ ڕاستەوخۆ بۆ جەستەی مرۆڤ کە ڕووشان یان برین یان شتێکی تێدا بێت جا ئەوەش چ لە ڕێگای گازکردنی سەگەکەوە بێ لە مرۆڤ یان لە ڕێگای لیکەکەیەوە بێ بۆ سەر جەستەی کە برینێک داڕووشانێکی پێوە دیار بێ. بەڵێ دکتۆر باست لە نیشانەکانی ئەم نەخۆشیە کرد لە سەگەکەدا یاخود دەرکەوتنەکەی بەڵام ئایا ئەم نیشانانە و دەرکەوتنی لە مرۆڤدا چۆن دەبێت چۆن کەسێک بزانێت کە ئەم سەگە کە گەستوێتی سەگێک بووە کە نەخۆشی هاری هەبوو نیشانەکانی لەسەر مرۆڤ هیچ نیشانەیەکی هەیە نیشانەی دەرەکەوێت؟ بە تاکید نیشانەی دەردەکەوێت بەڵام وەکو وەکو یاسایەکی گشتی تۆ کاتێک مرۆڤ لەلایەن هەر یەکێک لە ئاژەڵە کەڵبدارەکانەوە دەگیرێ بە تایبەتی ئەوانەی کە زۆر ئاسایی هەڵگری ڤایرۆسی هاری بن وا پێویست دەکا مرۆڤ بە تایبەتی ئەوانەی کە ئاژەڵ لە ماڵەوە بەخێو دەکەن چۆن ئاژەڵەکە بەرنامەی بۆ دابنێ بۆی ڤاکسین وەربگرێ لقاح وەربگرێ دەبێ بۆ خۆشی بە هەمان شێوە وەربگرێ بۆی کە ڕووبەڕووی ئەو مشکلە نەبێتەوە واتە لە مرۆڤدا نابێت تۆ چاوەڕوانی ئەوەی بی ئاژەڵەکە بیگرێ ئینجا نیشانەی لەسەر دەربکەوێ لە کاتێکدا هەر کاتێک هەر کەسێک. تووشی ڕووداوی گرتن بوو لەلایەن سەگەوە، نابێ بوەستێ تاوەکو نیشانەی لێ دەردەکەوێ، دەبێ ڕاستەوخۆ سەردانی نزیکترین بنکە یاخود نەخۆشخانەی تایبەت بکات بۆی کە پشکنینی پێویستی بۆ بکرێت و ڤایرۆسی دژی لقا ڤاکسینی دژی ئەو ڤایرۆسەی بۆ بەکاربهێنرێ. بەڵێ دکتۆر نەخۆشی هاری تەنها لە نێوان سەگ و مرۆڤ دایە واتە لە سەگەوە دەگوازرێتەوە بۆ مرۆڤ بە تەنها مرۆڤ توش دەبێت یاخود ئەوەتا بۆ تەواوی شیردەرەکانیش دەگوازرێتەوە ئەگەر بیگەزێت یاخود بە هەر شێوەیەک بێت کە باست کرد. هاری سەگ تەنها لە سەگدا دەرناکەوێ، زۆر ئاساییە لە شەمشەمەکوێرە یەکێک بێ لەو هەڵگر و گوێزەرەوانەی کە لە خۆیەوە بۆ ئاژەڵی دیکە بیگوازێتەوە، شیردەرەکان ئاساییە تووشی ببن، ڕێوی، چەقەڵ، گورگ و بەڵێ ئەوانە هەر هەموویان ئاساییە تووشی هەمان نەخۆشی ببن. بەڵێ جگە لە نەخۆشی هاری سەگ چ نەخۆشییەکی تر هەیە کە هاوبەش بێت لە نێوان ئاژەڵانی بێلانە و مرۆڤدا کە بگوازرێتەوە بۆی؟ نەک تەنها بڵێین ئاژەڵانی بێلانە، نەخۆشی زۆر زۆرە، زیاد لە 200 نەخۆشی هەیە کە پێی دەگوترێن نەخۆشیە مرۆژەڵیەکان، zoonotic disease، کە دەگوازرێتەوە لە نێوان لە ئاژەڵەوە بۆ مرۆڤ دەگوازرێتەوە و زۆر جاریش ئاسایە لە مرۆڤیشەوە بۆ هەندێک ئاژەڵ بۆ توش بکات بە تایبەتی ئەوانەی کە لە ماڵەوە سەگ بەخێو دەکەن. بەڵام ئەوەی کە گرنگە باسی کەین وەکو لە نێوە ئەو نەخۆشیە مرۆژەڵیانەی کە لە سەگەوە بۆ مرۆڤ دەگوازرێتەوە بێگومان زۆر زۆرە. یعنی ئێمە مەجموعەیەک نەخۆشیمان هەیە، نەخۆشی ڤایرۆسی، نەخۆشی بەکتری، نەخۆشی کەڕووی، نەخۆشی حەشەرات، هەر هەموویان دەکرێت توش ببن. بۆ نمونە ڤایرۆسیەکان نەخۆشی هاری سەگ، نەخۆشی norvo virus و نەخۆشی بەکتریاکان زۆر زۆرن، Pasteurella، Salmonella و الى آخره مەجموعەیەک نەخۆشیە زۆرە کە دەکرێت بگوازرێتەوە. نەخۆشیە ئەوانەی کە کەڕوویە. ئەوانەی کە هەر یەک لەو نەخۆشیانەی کە باست کرد دکتۆر جگە لە هاری سەگەکە کە پێشتر ئاماژەت پێدا هەر یەک لەم ڤایرۆسانە یا لەم نەخۆشیانەی تریش بۆ خۆی جارێکی تر نیشانەی هەیە کە لەسەر سەگەکە دەربکەوێت؟ بەڵێ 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 زۆر زۆر ئاساییە بۆ نمونە ئەگەر یەکێ باسی لە نەخۆشی ringworm نەخۆشیێکی کەڕوویە لەسەر جەستەی سەگەکە نیشانە دروست دەکات کەڕوویەکە لەسەر جەستەی سەگەکە یان لەسەر جەستەی تەنها سەگ نا هەموو زۆربەی زۆری ئاژەڵەکان دروست دەکا زۆر ئاساییە ڕاستەوخۆ بگوازرێتەوە بۆ هەم بۆ سەر جەستەی مرۆڤ یان نەخۆشی هەندێک کرممان هەیە مشەخۆرە لە ناو جەستەی سەگدا دەژی زۆر ئاساییە بیگوازێتەوە بۆ حەیوان لە حەیوانەوە بۆ مرۆڤ. بەڵێ. یان هەندێک نەخۆشیمان هەیە لە ڕێگای میزەوە دەگوازرێتەوە، لە ڕێگای پیساییەکەوە دەگوازرێتەوە، لە ڕێگای لیکەکەیەوە دەگوازرێتەوە، بێگومان هەر هەموویان نەخۆشیەکان زۆرن، بەڵێ لە ڕێگای چ لە ڕێگای سەگەوە یان چ لە ڕێگای ئاژەڵەکانەوە بۆ مرۆڤ دەگوازرێتەوە. بەڵێ دکتۆر بە دیاریکراوی نەخۆشی نەخۆشی هاری سەگ کە دەگوازرێتەوە بۆ مرۆڤ لە کاتێکا کە مرۆڤەکە سەگێکی هار گەستی یەکەم هەنگاو کە دەبێت بۆ ئەو کەسە بکرێت دەبێت چی بکرێت؟ چۆن بپارێزرێت؟ بە تەئکید بەر لەوەی مرۆڤ تووشی گەستنیش ببێت لەلایەن سەگەوە، هەموو مامەڵەکردنێکی لەگەڵ سەگ ڕاستەوخۆ دوای ئەوە دەست و بە تایبەتی ئەو شوێنانەی کە لە سەگی دەدا تەعقیمی دەکات. تەعقیمی دەکا هۆکارێکی باشە بۆ ئەوەی کە زۆربەی هەرە زۆری ئەو ڤایرۆس، بەکتریا، کەڕوو، حەشەراتانەی کە دەکرێت لە ڕێگای دەست لێدانەوە بۆی بگوازرێتەوە لە ڕێگای دەست لێدانی خۆی یان پاشەڕۆوەکانی یان دەردراوەکانیەوە لەناوی ببە بەڵام هەر کاتێک سەگێک هەر کاتێک ئینسان تووشی گەستن دەبێت لەلایەن سەگەوە جا چ ئەوەی خۆیەتی لە ماڵەوە بەخێوی دەکە یان ئەوەی کە بێلانەیە یەکەم شت پاکڕاگرتنی ئەو شوێنەیەتی کە گەزی لێگرتووە دوو بە هیچ شێوەیەک نابێت تاخیری بکات دوای بخات ڕاستەوخۆ دەبێت بچێت بۆ بنکەی تەندروستی یان نەخۆشخانەکان بۆی دکتۆر پزیشکی تایبەت لەوێ ڕێنمایی تایبەتی بداتێ چونکە هەتاوەکو دوا بکەوی زیاتر تووشی مشکلەی دەکا ئەو ڤایرۆسی کە تووشتە ناو دەستەی بە تایبەتی ئەو شوێنانەی کە لە لە سەریەوە یاخود لە مێشکیەوە نزیکن زیاتر کاریگەرە وەک لەوەی کە لە شوێنەکانە دوورەکانی. بەڵێ دەستەکانە خۆش بێ دکتۆر ئەوەی کە ماوە کە ئاماژەی پێ بدەین و قسەی لەسەر بکەین ئەویش ڕێگە چارەکانە بۆ ڕێگریکردن و کۆنترۆڵکردنی ئەم دیاردەی زۆربوونی سەگە لە شارەکان و لە پارێزگاکان و لە کوچە و کۆڵانەکانا چ ڕێگەیەکی زانستی هەیە بۆ ئەوەی کە بتوانرێت کۆنترۆڵی ئەم دیاردەی پێ بکرێت؟ کۆنترۆڵکردنی بوونی سەگی بێلانە بێگومان. من وای بۆ دەچم کە تەنها ناتوانری بە ڕێگایەکی زانستی مامەڵەی لەگەڵ بکەی هێندەی ئەوەی کە بریتی پەیوەندی بە ڕۆشنبیری خەڵکەوەیە بە شێوەیەکی گشتی کە چۆن خەڵک نەبێتە هۆکاری زیادبوونی ژمارەی سەگی بێلانە بە جۆرێک خەڵکێک هەیە بۆ مەرحەلەیەک سەگێک بەخێو دەکات دوایی بەخێوی ناکات و لە دەرەوەی ماڵەوە بەرهەڵدای دەکات کە دەبێتە سەگی بێلانە ئەمە هۆکارێکە. دوو یەعنی خواردن پێدانیان بە شێوەیەکی عەشوایی. ئینجا لە هەمووشی گرنگتر ئەوەیە کە بوونی ئەو ڕێژە زۆرەیە و هیچ بەرنامەیەکیش نییە کەس نازانێت کێ بەخێوی دەکات ساڵان یان بە شێوەیەکی گشتی سەگ ئەگەر بەخێو دەکرێت بۆ ئامانجێکی دیاریکراو بەخێو دەکرێت یان ئەوەتا بۆ ئەوانەیە کە ئاژەڵیان هەیە یان ئەوەیە کە وەکو پارێزگاری بەکاری دێنن یان بۆ ئەوانەیە کە وەکو هاوکارێک بۆ مرۆڤ بەکاری دەهێنی ڕێگای بەخێوکردنیشی زۆرە بەڵام ئێستا هەندێک خەڵک هەیە بەس وەکو حەز و ئارەزوو بەخێوی دەکا هەتا فەترەیەکە یان کاتێک سەگێک بێچووی دەبێ دانەیەک هەڵدەبژێرێ چەند دانەیەکی کە فڕێ دەدا واتە بەرزکردنەوەی ئاستی هۆشیاری خەڵک لە کۆمەڵێک ڕێگاوە لە ڕێگاکانی ڕاگەیاندنەوە لە هەمووشی گرنگتر مامۆستایانی ئایینی دەتوانن لە ڕێگای مینبەرەکانەوە کاریگەری زۆر باشیان هەبێت لە ڕووی دینیەوە بۆی کە خەڵک نەبێتە هۆی زیادبوون زیادبوونی ئاژەڵی بێلانە بە شێوەیەکی گشتی و بە تایبەتی سەگیش. ئینجا لە دوای ئەوەی کە لایەنە گشتیەکە و لایەنی ڕۆشنبیری گشتی، لایەنی ڕۆشنبیری ئایینی بەرامبەر بە ئەوەی زیاد بکرێت پێویستە، ئینجا لایەنە لایەنە عیلمیەکەش. لایەن لە ڕووی عیلمیەوە هەموو جیهان پێوە دەناڵێنێ بە بوونی سەگی بێلانە. بەپێی یەکێک لە تەقریرەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی ئەگەر پایتەختی وڵاتێکی وەکو هیندستان وەربگری دەڵێ بەپێی ئەو بڵاوکراوەی 250 هەزار سەگی بێلانەی تێدا. بەڵێ. یەواتە تەنها ئێمە نین بڵێین پێوە دەناڵێنین و قوربانی زۆریشی لێ دەکەوێتەوە بەڵام گرنگ ئەوەیە لە کاتێکدا کە هەیە دوو بەرنامە هەبێ یەکێکیان بەرنامە هەبێت لەلایەنی زانستیەکەوە بۆی کە ئەوەی کە هەیە لقاح بکرێ زەرەر نەدا دوو ئەگەر بکرێت ڕێگا لەوە بیر لەوە بکرێتەوە تەنها ساڵانی ڕابردوو بیر لەوە دەکراوە بکوژرێ ئێستا نەخەیر ڕێگایەک دابنرێ خەڵک ڕۆشنبیر بکرێ ئاژەڵ کە ڕایگرت ڕای بگرێت لە لای خۆی بمێنێتەوە نەک ماوەیەک لە لای بێت و دوای بێلانەی بکات و ببێتە هۆکاری زیادبوونەکەی. دوو ئەو ئاژەڵانەی کە هەن shelter یاخو شوێنێکی بەخێوکردنیان هەر بۆ دروست بکرێت بەڵام بە شێوەیەکی زۆر باش کۆنترۆڵ بکرێت و کۆ بکرێنەوە ئینجا ئەگەر بکرێ هەندێک بەرنامە بۆ دابنرێ بەوەی کە زۆر نەبن. زۆر نەکرێ واتە هەندێک هۆرمۆن یان هەندێک عیلاجی بۆ بەکاربێنرێ زۆر نەکرێ. بەڵێ دەستەکانت خۆش بێت دکتۆر گیان زۆر زۆر سوپاس ماندوومان کردی و سوپاس بۆ تەواوی ڕێنمایی و زانیاریەکانت زۆر سوپاس بۆ دکتۆر ئومێد ڕەسوڵ کە بەڕێزیان پزیشکی ڤێتەنەرین و بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕانیەوە لەگەڵ ئێمەدا ئامادە بوون.